بەپێی ئامارێکی وەزارەتی دادی حکوومەتی هەرێمی کوردستان لە ساڵی ڕابردوودا لە سەرتاسەری هەرێمی کوردستان 54,837 پرۆسەی مارەبڕین لە دادگاکان ئەنجام دراو، لەو ڕێژەیەش 11,699 حاڵەتی جیابوونەوە تۆمارکراوە. لە ساڵی 2021ش لە سلێمانی 7 پیاو ڕێگەیان پێدراوە هاوسەرگیری دووەم ئەنجام بدەن، لە گەرمیانیش هیچ پیاوێک ڕێگەی پێنەدراوە. بەپێی ئامارێکی وەزارەتی دادی حکوومەتی هەرێمی کوردستان لە ساڵی ڕابردوودا 54,837 پرۆسەی مارەبڕین لە دادگاکان ئەنجام دراوە، لەو ژمارەیەش 18,964 مامەڵەی مارەبڕین لە هەولێر بووە و 20,137 لە سلێمانی و 2,285 مامەڵە لە گەرمیان و 13,441 مامەڵەش لە دهۆک ئەنجام دراوە. بەپێی ئامارەکە لە ساڵی 2021دا پرۆسەی هاوسەرگیری بەراورد بە ساڵی 2020 زیادی کردووە، بە شێوەیەك لە هەولێر 2161 حاڵەت و لە سلێمانی 4285 حاڵەت و لە دووەک 1696 حاڵەت و لە گەرمیان 234 حاڵەت زیادیان کردووە. بەڵام لە ئامارەکەدا ئەوەش خراوەتە ڕوو لە کۆی ئەو 54,837 کەسەی کە پرۆسەی هاوسەرگیریان ئەنجامداوە، 11,699 حاڵەتی جیابوونەوە ڕوویداوە، کە 4,043یان لە هەولێر و 4,767 حاڵەت لە سلێمانی و 1,093 حاڵەت لە گەرمیان، هەروەها 1,769 حاڵەتیش لە دهۆک بووە. هەر بەپێی ئامارەکەی وەزارەتی دادی هەرێم ڕێژەی تەلاقدان و جیابوونەوە لە ساڵی 2021دا بە بەراورد بە ساڵی 2020 زیادی کردووە، بە شێوەیەك ڕێژەی جیابوونە لە ساڵی 2021 بەراورد بە 2020 لە هەولێر 782 حاڵەت، لە سلێمانی 1,765 حاڵەت، لە دهۆک 493 حاڵەت، لە گەرمیان 515 حاڵەت زیادیان کردووە. لەبارەی وەکارەکانی جیابوونە وەزارەتی دادە و شخصیتە ڕوو، زۆرترین حاڵەت بۆ ئەوی نەگونجانەوە بووە کە 1,217 حاڵەت بوو، جیاوازی تەمەنیش 37 حاڵەت، نەزۆکی 8 حاڵەت، ئابووری 73 حاڵەت، کۆمەڵایەتی 87 حاڵەت. لە ئامارەکەی وەزارەتی دادی حکوومەتی هەرێم سەبارەت بە ڕێگەپێدان بە ژنی دۆم هاتووە 101 حاڵەت لە دادگاکان مامەڵەی یاسایی بۆ ئەنجام دراوە، کە زۆرترینی لە هەولێر بووە بە 73 حاڵەت و لە دوای ئەویش دووەک بە 21 حاڵەت. لە سلێمانیش تەنها 7 حاڵەت ڕێگەیان پێدراوە بەهێنانی ژنی دووەم. بەڵام لە ئیدارەی گەرمیان لە ساڵی ڕابردوودا هیچ مامەڵەیەک بۆ هێنانی ژنی دووەم ئەنجام نەدراوە.